بامەبەستی زیاتر پتەوکردنی پەیوەندی نێوان پێکهاتەکانی خورمات و وەزارەتی ناوخۆی عێراق کۆبوونەوەی هۆزە عەشایەرەکانی قەزاخەی ڕێخست. داوای لە پێکهاتەکانی ناوچەکەش کرد لە پێناو بەرژەوەندی گشتی و تەبایی و پێکەوە ژیانی ئاشتیانە هەمانگی یەکتر بن و کۆسپەکانی بەردەم پێکەوە ژیان لە ناوچەکە لابەرن. نوێنەری پێکهاتە جیاوازەکانی قەزاخە وێڕای جەختکردنەوە لە تەبایی نێوان نەتەوەکان بە پێویستیشی دەزانن حکوومەت هاوکاری زیاتری زیان لێکەوتوانی قەزاخە بکات. ئەبێ ئەم شارە بە ڕوحێکی برایەتی و یەکبوونەوە لەم شارەیە پەیرۆ بکەن، وەکو بێ فەرقکردن بینی کورد و عەرەب و تورکمان و بێ مستەحەقات بردنی مەسە لایەن یەک بیبات و لایەن یەک نەیبێت، ئەبێ ئەو مستەحەقاتانە بدرێ بە هەرسێ پێکهاتەی کورد و عەرەب و تورکمان. و ئێمە ئەم دانیشتنێکی ڕێک و پێک و برایەتی بوو کە بینیمان لە هەموو پێکهاتەکان پێکهاتە بوون لە کورد و عەرەب و تورکمان، و هەر هەمومان هەدەفمان ئەوەیە کەوا یەکبوونی ئەم شارە و برایەتی ئەم شارە بپارێزین. نقاط طرح کردیان ئمڕۆ، ئەو نقاط بە فکری من ئینساف نەکردیان بۆ تورکمان و کورد هین شاری دووس ئیهمال کردیان کە ئەنەما ئەوانە حەقیان نییە، ئەو مەزلوم نییە، کە ئەنەما نازانم یعنی ئەو نقاط بۆ من زۆر مشکلەیە، هەمووی گەرەک حەلێکم. هەوڵەکان بۆ ئاساییکردنەوەی دۆخی ناوچەکە لە کاتێکدایە. دەیان خێزانی کورد تا ئێستا لە دەرەوەی خورمات و ئاوارەن و سەدان خێزانیش چاوەڕی قەرەبووی زیانەکانیان لە حکوومەت دەکەن. بۆ ئەوەی جارێتر بتوانین وەکو برا وەکو پێکەوە ژیان لەم شارە بژێن، ئەمە یەک. دوو، حکومەت هەرسێ بە تەعویزی کەسوکاری شەیدەکان، زامارەکان، ماڵسووتیاکان، ماڵڕمیاکان، ماڵتەختەکراوەکان بەو شێوە ئێمە اتفاقمان کردیە. ئەگەر حکومەت پابەندێ بۆ بڕیارانەی خۆیە، ئێمە هەرسیان ئەم کۆبوونەمە ئەنجام داوە ها بە ئاگاداری هەموو عێراق، بە ئاگاداری هەموو شوخی منتیقە و جەها قایم مقام ها، و تەمەنایش یەکەم نجاحەت بێری. لە ماوەی ڕابردوودا بەتایبەتی پێش ڕووداوەکانی 16 ئۆکتۆبەر چەندین جار کۆبوونەوەی هاوشێوە لە نێوان پێکهاتەکانی خورمات و بۆ ئاساییکردنەوەی دۆخی سنوورەکە کراوە. لە دوای 16 ئۆکتۆبەریش هەم جۆرە لە کۆبوونەوە درێژەیان هەیە، بەڵام بە هۆی نەبوونی متمانە لە نێوان نەتەوەکان تا ئێستا کۆبوونەوەکان بە هیچ ئەنجامێک نەگەیشتوون. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، قەزای خورمات و